قەیرانەکانی هەرێمی کوردستان ڕۆژ لە دوای ڕۆژ قوڵتر دەبێتەوە و بارگریانی زیاتری لەسەر هاوڵاتیان دروست کردووە. هاوڵاتیانیش بۆ پڕکردنەوەی پێداویستیەکانی ژیانیان پەنادەمەنە بەر قەرزکردن و باس لەوەش دەکەن بەهۆی نەبوونیەوە بە شوێن پێداویستی هەرزان و کواڵیتی نزمدا دەگەڕێن. قەرزکردن گرفتی زۆری بۆ دروستکردن. پارەیەکی زۆرم لای خەڵکە، بەڵام خۆمش قەرزداری خەڵکم. یعنی کێشەکە بۆتە کێشەیەکی گشتی. هەموو هۆکارەکە شەگەڕێتەوە بۆ ئەم حکومڕانە بە ڕێزانە. هیوادارم ئەو قەیرانە چارەسەرکەن بۆی هاوڵاتیان نجاتیان بێت لەم گێرە کێشەیە. ئێستا خۆم لە مەحکەمە بووم، ڕاستی زۆربەی کێشەکان لەسەر قەرزداریە. کێوەکو خۆم لەسەر پێنج وەرەقە بە ڕێزێک شکاتی لەم کردو بوو، خۆم لەواشێ نزیکەی 89 وەرەقەم لای خەڵک. خەڵکەکە ڕواتە بازارەوە، هەموو شتێدونێ شتێکی گرانە و شتێ هەرزانە. ئەتوانی هەش بەس چیز هەرزانەکە بسێنێتن، ناتوانێت شتە گرانەکە بسێنێتن. جۆری خراپەکە سێنێتن بۆەوە هەرزانە و جووز مەعرەز بێ بۆ نەخۆشیشە. ئەکسپایرشە بێ سێنێ بەس بۆ ئەوە مەحتاج نەوێتن بتوانێن مناڵ خۆی بواتە ڕێوە. دوکاندارانیش ئاماژە بەوە دەکەن پرشکی قەیرانە دارایەکەی هەرێم هاوشێوەی فەرمانبەران و موچەخۆران ئەوانیشی گرتووتەوە و کاریگەری زۆری لەسەر دروستکردن و داهاتی ڕۆژانەیان بەرانبەر بە پێش قەیرانەکە زۆر کەم بووتەوە. قەیرانە تەسیری لە هەموو کایەکانی ژیان کردووە، وای کردووە خەڵک بە دڵنیاییەوە ناوێرێت تەنها بێتە مارکێتەکانیش، چووکە بێت دنیایەک پێویستی هەیە و قەیرانێکی گەورەش هەیە بژێوی ژیانی توانین بڵێن ڕاگیراوە کە موچەی مانگانە نەماوە، ماوەی چەند مانگێک پارە نەدراوە، دواتر ڕبع موچەیە. خەڵک ئەگەر بێوشتیش بکڕێت ئەگەر ڕێ بە دوای شتێکی هەرزانە، گرنگ ئەوەیە بتوانێت پێویستیە سەرەکیەکانی پێ پڕکاتەوە. بەڕاستی ئەم قەیرانە ئەگەر وابڕا ڕۆژ بە ڕۆژ خراپترە بێ و بە دڵنیاییەوە ئەتوانین بڵین ئەنجامی زۆر خراپیە بێ، ڕۆژ بە ڕۆژ ئێمەشتی سلبی و شتی ناخۆشە بیستین لە سەر ئەم قەیرانی کە دروست بووە. پێشتر هات تەلەفۆنێکی بڵێن مواسەفاتێ بە تاکو ڕادێک یا گالەکسی شەشێکی یا بردیا ئایفۆن شەشێکە بێت، ئێستا ئەو پارەیە نەماوە دەست خەڵکۆ. لە ڕاستیە ئێستا زۆر کەستێ من تەلەفۆنی 25000 مەیە، ئێستا داوای 25000ەکەم لێگات. ئێستا حالێن وای لاتەوە بۆ بە نیوە یەمە خۆم من خۆم ڕاستی موبایلە دەمە خەڵک نیوەی پارەکەمە دادێ بڵێن 100000 دوو مانگ دوای ئەوە 100000م بۆ تێرێت. تاکوی تێرێتیش یعنی کاتەکە ونە تاخیرە بێ خاوەنی کۆمپانیای موبایلەکانیش تەلەفونمان بۆکا بە بەردەوامی کوا پارەی موبایلەکان بۆ نانێرن، بۆچی نەدان نرد؟ ئەمە ئێمە چاوەڕێەوەین. ئیتر ڕاستی ئەم قەیرانە وای کردووە لە خەڵک بێزار بووە لە خۆی. هاوڵاتیان قەرزداری دوکاندارەکان و خۆیانیش قەرزێکی زۆریانە لای حکوومەتە. تا ئێستاش ئاسۆییدانەوەی قەرزەکەی حکوومەت بە موچەخۆران ڕوون نییە. ئەگەر ئەم قەیرانە دارایە بەم شێوەیە بەردەوامی هەبێت و بیرێک لە گوزرانی هاوڵاتیان نەکرێتەوە، ئەوە مەترسی گرفتی زیاتری لێدەکرێت. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.